ساڵی 1997 شاگردومە لە دوکانەکەی خۆمانە. وەسایەک ئیشی کردووە لە دوکانەکەماتە شاگردی ئەو بووم بە ناوی محەممەد کەریم محەممەدی حاجی کەریم تقریبان هەتا 2000 ئیشم کردووە لە لای شاگردومە لە 2000 فێری خەیاتی بووم بە کاملی فێر بووم مەسەلەن قاتم ئەدووری کەتافی مەدووری و نزیکەی ئەو ماوەی ئەو 2000 تقریبان فێری زۆر شت بووم فێری کەتافی بووم ئەوەی کە سەرشان و دووگیرفانەکەی هەیە فێری مەلیکی بووم فێری نیومەلیکی بووم فێری تقریبان سادە بووم پانتۆڵ کەلپەلی ئاسکەری و قەمیس و تەنانەت قازی محەممەدیش فێر بووم ئەوەی کە ئەویش وەکو مەلیکیە تقریبان تێدەبانیەکە لە 2000 و لاوە ئیتر من تقریبان هەر لە دوکانەی خۆمانە هەر مەکینەیەکم دانا دەستم کرد بە ئیشکردن دەستم کرد بە ئیشکردن وردەبەردات فێری شتر بووم مەسەلەن فێری ئیشکردنی چاکەت و پانتۆڵ و ئەمانە بووم ینی دەستکاری چاکەت مەکرد دەستکاری قۆڵ مەکرد دوایەوە کەسێکی ناسیار لە ئێرانەوە هات گۆڕانکاری بە ئیشەکەم کرد نوقسانی ئیشەکانم دەرەکرد ینی ماوەی ئەو دوسێ ساڵە سێ چوار ساڵە بزانم ئیشەکەم گەنە دووبارە پیاچوونەوەم پیا کردووە و سەحمە کردووە ینی ڕاستمە کردەوە ئەمجار ئەو برادرە هات ناوی ڕۆستەم بوو لە جوانڕۆ هات لەوێ هات بۆیرە سێری ئیشەکانی ئەوم کرد ئیشەکانی ئەو زۆر جوان بوو لەو ماوە ماوەی تقریبان ساڵێک بوو چوون بۆ لای وتم ئەو شتانی تۆ زۆر جوانە بەڕاستی ینی من فێر بوومە ئەو شتانە بەڵام لە وەکو نەکانی تۆ نییە با دووبارە سێری ئیشەکانی تۆ بکەم سێری ئیشەکانی ئەوم کرد و چەند غەڵەتێکی پێشان دام هەر بە دەستوری ئێساش بە دەستوری ئەوە ڕۆم ینی بەردەست خەلیتەی ئەو ئیشەکەم تاتایەک و ئێستا لە 2000 خەیات بوومە ماوەی ساڵێک ئەو لەلای ئەو بووم فێری شتەکانی ئەو بووم ینی شتەکانی ئەو زۆر جوان بوو فێری قاتی جوانڕۆی کردم لە ئیشەکانی ئەوەوە زۆربەی معمیلەکانم کە ئیشم کردووە بۆیان دووبارە سەردانیان کردوومەوە لەبەر ئیشەکەم جوان بووە ئەمجار ماوەیەکی زۆر خەیات بووم لە بازاری قانا بووم ئەو کاتە بازاری قانا بوو ئیتر دوای ئەوە لە 2000 تەقریبان نزیکەی ساڵێک هاتووە 2016 هاتووم بۆیرە مانگی 1/2016 بە بۆنەی ئەوە کە ناومەزادەکە بوو ئیشەکان لە 2016-2015 قەیرانەکە دەستی پێکرد من لەوێ بووم لەوێ قاتێکم ئەدووری بە 40000 قاتێکی کەتافی مەدووری بە 40000 خەڵکی وا بوو ئەهات ئەیوەت ئەو قاتە لە شوێنتر بەس بە 20 بۆم ئەدورن بەس بەڵام تۆ بۆم بدورە بە 40000 مەمنون تە بم بۆم تەواوکرد چونکم ئیشەکەم جوان بۆیە کرد پێی خۆش بوو هەمجا دوایەوە سێرم کرد قەیرانەکە هات ئەم قەیرانە تۆزێ خەڵکی هین کردو بوو تۆزێ ئیشەکە کەس بوو ئێمە بە 40000 نادووریا خەڵکی پارەی نەبوو 40000 قاتێ بە 40000 بەدووری قەیرانە دەستی پێکرد تۆزێ خەڵکی گیرفانی هین بوو داشکانەکەم کرد داشکانەکەم کرد لە سەدا 50 لەکوێ هاتوون بۆ ناو مەزادخانە کۆنەکەی کەلار لەبەرەوەی لە ناو مەزادەکە چەندین مەعمیلم بوو لێرە قاتییان ئەسەن بە 15000 بە 20000 قاتی قوماشەکە ئەیان دووری بووی بە 25 بە 30 بە 25 و بەو شێوە منیش چیم کرد هاتوم بۆیرە داشکانێکی چاکم کرد تەقریبەن خۆم کلەشەیەکم کرد ئەو داشکانە بە ئەعلانیشم کرد بە فەیسبووک بە پەیجەکەم قات بۆ پێشمەرگە قاتی کوردی کەتافی بە 15000 بەو شەرتەی کە هەویەکەی پێوێ قاتی پێشمەرگە بۆ پێشمەرگە بدورم بە 15000 بەو شەرتەی ئەو قاتی کە بە 40 ئەنگوری ئێستا بۆ پێشمەرگە کردم بە 15000 لەبەر ئەوەی هەم بۆ خێرانەکە هەم بۆ دیفاع لە وەتەنەکەن لە وڵاتەکەن ئەمجار من بۆ خەڵکی ئاساییش کردم بە 20000
لچلو و بیس اوی داشخانه کن شو اویشا تقریبا خلق زور زور سردانی کردن یعنی لوی دقاتی اوی سردان زیاد رکا براسی یعنی لوی لما هی من لحفتی قادو قاتم بوانا هاد ایسا من مجال منی شو شویش مداسه دمیو براسی لبروی قاتی و قماشکا و سوی پینج هزار چل هزار تکلیفه کلای من باشتین قماشم شست هفته های بخیاتی و من ملیکیم ادوری با 8000 حساب 45000 درو قاتی سنیم ادوری با 45 قاتی نیم ملیکی ام ادوری با 45 حساب 25000 درو قاتی فول مواصفاتی خطختی گنجانی کلاری پیلن با 45 و 50 ام ادوری حساب 25000 درو زوربی خلک اشته بلام الی تو ز امکانات منی هر لبان او شخاتری درو حزکی لکوی بسی بالضبط لکوی علی رای وسانا علی رای وسی قاجورکو عدل بیسل غریبا Thank you.